و بەنسبە ناونیشانی کۆمەڵی ئیسلامیش کە لە کۆمەڵی ئیسلامی گۆڕدرا بۆ کۆمەڵی دادگەری ئێمە وشەی کۆمەڵمان هێشتەوە لەبەرەوەی وشەیە کە 20 ساڵە بۆ وەکو ناونیشان بۆ ئەم کاروانە ئیسلامیە بەکار هاتووە. بەڵام پاشگیری ئیسلامیمان لادا و دادگەریمان لە شوێندانا چونکە ئیسلامیش هاتوو بۆ سەسپاندنی دادگەری و وشەی عەدل کە لە کوردیدا بەداد و بە دادگەری هەروە وشەی عەدالەت کە وشەی لە قورئاندا وشەی عەدل بەکار هاتووە، بەڵام لە فەرهەنگەکانی زماندا دەڵێ وشەی عەدل و عەدالەت بۆیە لیسان العرب و القاموس المحیط و فەرهەنگەکانی دیکە دەڵێن یەک واتایان هەیە. بەڵام جارێ وشەی عەدالە وێ ڕای لە دادگەری وێ ڕای دادگەری معنایەکی دیکەش واتایەکی کەس بەکاردێ واتە کەسێک کە دادگەرە يعني صاحب العدل. پیغمبران عليهم الصلاة والسلام لا آية جمارة 25 سورة الحديد دا خواهي پروردگار آمانجي روانكراني تيكراي پیغمبران عليهم الصلاة والسلام لا تشسباندني دادگري دا كرت هالدينه. لقد أرسلنا رسولنا بالبينات وأنزلنا معهم الكتاب والميزان ليقوم الناس بالقسط. همو پیغمبران من عليهم الصلاة والسلام روان كردوا بەبەڵگە ڕۆشنەکانە و وەکتێ و تەرازوشمان لەگەڵدا ناردوونە خوار بۆ لیقوم الناس بالقسط تاکو خەڵک کۆمەلگا مرۆڤایەتی بە دادگەری بەڕێوە بچێت. جا دادگەری لە ڕووی نەتەوەییەوە لە ڕووی نیشتیمانیەوە کە هیچ نەتەوەیەک نیشتیمانی نەتەوەیەک زەوت نەکات، لە ڕووی سیاسیەوە خۆسەپاندن و دیکتاتۆری نەبێت، لە ڕووی ئابووریەوە چینایەتی و قڕوپڕی نەبێت، لە ڕووی کۆمەڵایەتیەوە کۆمەڵێک خۆ نەکەن بە مڵۆزم بەسەر ئەوان دیکە بە چاوی کەم تەماشای ئەوان دیکە بکەن. لە هەموو ڕۆکانەوە پێغەمبەران عەلەیهیم الصەڵات وەسەلام هاتوون دادگەری بچەسبێن. ئەڵبەتە لە ئایەتی ژمارە 25 سوورەتی ئەلئەنبیادا خوا سوبحانەهو وتەعالا ئامانجێکی دیکە بۆ ڕەوانەکرانی پێغەمبەران عەلەیهیم الصەڵات وەسەلام دەخاتە ڕوو کە دەفەرمێ وما أرسلنا من قبلك من رسول إلا نوحي إليه أنه لا إله إلا أنا فاعبدون. خوي متعال پیغمبری خاتم صلى الله عليه وآله وسلم دەدوێنێ دەفەرمێ لە پێش تۆدا هیچ پێغەمبەرێکمان ڕەوان نەکردووە مەگەر بۆ لامان سروش کردووە پەیاممان بۆ ناردووە کە جگە لە من هیچ پەرستراوێکی دیکەنێ تەنیا بەنداتی بۆ من بکەن. کەواتە پێغەمبەران عەلەیهیم الصەڵات وەسەلام بۆ چەسپاندنی دوو ئامانج بۆ هێناندنی دوو ئامانج ڕەوان کراون. ئامانجێکیان کە پەیوەندی بە نێوانی بەندەکان و خوای پەروەردگارەوە هەیە کە تەنیا بەنداتی بۆ خوا بکەن بە مانای فراوانی بەندایەتی و پەرستن، تەنیا خوا بپەرستن. هێندێکیان نەبرە خزمەتکار و کۆی لە هەندێکیان دار و بەرد و شمەک و مانگ و خۆر و هەوا و ئارەزوو حیزب و ڕژێم و شەخص و ئێسک و پرۆسک و شت نەپەرستن، هەموو تەنیا خوا بپەرستن بە مانای فراوانی پەرستن کە بریتێ لە ئەو پەڕی خۆشویستن، ئەو پەڕی سام و هەیبەت بەرامبەر هەبوون، ئەو پەڕی پشت پێبەستن، ئەو پەڕی بۆ کەسکردن، ئەو پەڕی بە مەزنگرتن، ئەوانە تەنیا بۆ خوا بن سوبحانەهو وتەعالا. و ئامانجی دووەمیش پەیوەندی بە نێوانی بەندەکان خۆیانەوە هەیە، ئەویش ئەوەی کە بە دادگەری بەڕێوە بچن. ئێمە وشەی ئیسلامیمان گۆڕیەوە بە دادگەری لەبەرەوە کە ئیسلام وەکو هەموو بەرنامەکانی دیکەی خوا کە بە پێغەمبەراندا عەلەیهیم الصەڵات وەسەلام ڕەوان کراون بۆ چەسپاندنی دادگەری لە نێوان مرۆڤەکاندا هاتووە. ئەمە دیارە کار و کاروانێکی ئیسلامیشین، بەڵام ئەم پاشگرەمان بەوە گۆڕی ئەرە وەش کۆمەڵێک حکمەتی تێدا هەن کە دوایی دەگوندێتی کام خەینە سەر.